بە ناوی خوای بەخشندەی میهرەبان. سڵاوتان لێبێت بینەرە بەڕێز و خۆشەویستەکانی بەرنامەی دیداری شەقام. خۆشحاڵین لە کەناڵی ئاسمانی پەیام جارێکی تر بە خزمەتی ئەوەی بەڕێز و خۆشەویست ئەگەینەوە. ئازیزان، ئەم جارەیان لە شاری چەمچەماڵەوە، دوایەوەی کە خوێندکارانی زانکۆی چەرموو لە شاری چەمچەماڵ داواکاریان پێشکەش بە سەرۆکاتی زانکۆکەیان کردووە و نیگەرانی و داواکاریان هەیە، دوای ئەوەی کە وەڵام نەدراونەتەوە یان کێشەکانیان بۆ چارەسەر نەکراوە، باوا بڵین 2 هەفتەیە هۆڵەکانی خوێندنیان بایکۆت کردو و ناچنە هۆڵەکانی خوێندنەوە. ئەمە گرفتی دروست کردووە و داواکاریەکانیشیان چەند جۆرێکە. دوای ئەوەش کە شەپۆلێک ناڕزایی دیکەی بە شوێندا هەر لە زانکۆکانی تر، بە تایبەتی لە شاری سلێمانی، لە ڕاپەڕین، لە هەڵەبجە، لە هەندێک زانکۆی تر کە بە تایبەتی بۆ داواکاری دەرماڵە، ئێمە بەرنامەی دیکەمان کردووە لەسەر ئەم بابەتە، بەڵام بە پێویستمان زانی بە تایبەت بچینە زانکۆی چەرموو لەگەڵ خوێندکاران و نوێنەری زانکۆی چەرموو گفتوگۆ بکەین لەسەر کێشەکانی خوێندکارانی ئەم زانکۆیە. من لە ئێستایا لە زانکۆی چەرموو بەڕێز دکتۆر مەریوان حوسێن، یاریدەدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری خوێندکاران، لەگەڵ بەڕێزان هۆگر هادی، ئیمان خەلیل، محەممەد ئومێد وەک نوێنەرایەتی خوێندکاران و پۆلێک لە خوێندکارانی بەشە جیاوازەکانی زانکۆی چەرموومان لەگەڵا. بەگەرمی بەخێرهاتنی هەمویانەکەین. بەخێر بێن کاک دکتۆر، بەخێر بێن، ئێوەش بەخێر بێن. بەخێر بێن. کاک هۆگر، با لە جەنابتەوە دەست پێ بکەین. وەکو خوێندکاران پێم خۆشە بزانم کە داواکاری ئێوە لە سەرۆکایەتی زانکۆکەتان چییە؟ سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتانەکەم، سپاس بۆ پێدانی ئەم دەرفەتە. دیارە کاک عەباس، وەڵاهی کێشەکانی ئێمە هەمە جۆرن. گرفتی ئێمە ڕەنگە ڕاستەخۆ پەیوەندی بە سەرۆکایەتی زانکۆمانەوە نەبێ. ئەگەر بیکەم بە دوو شێوە گرفتەکانی ئێمە، گرفتی ئەو خوێندکارانەی کە تەواویان کردووە، خوێندکارانەش تا تاکو ئێستا لە ئەسنای دەوامن و سیمیستەرەکانیان ڕەنەوە خوێندنیان تەواو نەکردووە. دیارە کۆمەڵی گیروگرفت هەیە لە ناونیشانی ئەو بەشانەی کە خوێندکاران لە زانکۆی چەرموو پێی وەرگیران و لەو سیستەمەیا ئەخوێنن. چەند کۆلێژێکمان هەیە، ئێمە کۆلێژی کارمان هەیە، کۆلێژی پەروەردە و زمانمان هەیە، لەگەڵ کۆلێژی زانستە کرداری و تەندروستیەکان، پزیشکی و تەندروستیەکان. هەر یەکێک لەم کۆلێژانە بەشەکانیان کۆمەڵی گیروگرفتیان هەیە کە هاوڕێیان دوای خۆیان ئەتوانن بە تەفاسیلی بچنە ناو بابەتەکە و ئاماژەی پێ بکەن. گرفتی ئێمە سەرەتا لە ناونیشانی بەشەکانە بووە کە بەشێک لە سەرۆکایەتی پێشووی زانکۆی چەرموو، حەز ناکەم بچمە تەفاسیلی ڕابردووەوە، ئێمە لە چارەیان و وەزارەتیش وا هاتۆتە سەرخەت، پەیوەندیمان هەیە و چەند هەنگاوێکیش چوونەتە پێشەوە، بەڵام جارێ نەکراوە بە نووسراوە، بڕیاری فەرمیمان پێ نەدراوە بۆی ئێمە بایکۆت بشکێنین و بچینەوە ناو هۆڵەکانی خوێندن و خوێندن لە زانکۆی چەرموو ئاسایی ببێتەوە. بە تایبەتی ئەگەر دەست خەینە سەر داواکاریەکانی ئێوە، کاتێک لەگەڵ سەرۆکایەتی زانکۆ یان لایەنی پەیوەندیدار لێرە گفتوگۆتان کردووە، بۆی لای بینەرانیش ڕوون بێ، لای پەیوەندیدارەکانیش ڕوون بێ، بابن لە چی و چیا خۆی ئەبینێتەوە بە تایبەت؟ کەلیمەیەکی کوردی یان وشەیەکی کوردی پەتی کە ئاڕاستەی بکەم و پەیامەکە بگەیەنێ، ئەتوانم بڵێم غەدر لێکراوترین چینی خوێندکار خوێندکارانی زانکۆی چەرموون. بۆ؟ ئێمە خوێندکارمان هەیە لە بەشی کیمیای دەرمانسازی وەرگیراوە، ئەم بەشە خوێندکاری هەیە لە 91 تا 97 بەم نمرانە وەرگیراون، لە ئێستادا ئەو بڕوانامەی کە وەری ئەگرن ئیختیساسی دەرمانسازیان نادات، واتە ناتوانن وەکو دەرمانساز لە شوێنێکا دەوام بکەن، لە کاتێکا لە ساڵانی پێشووتردا بە نمرەی 91 تا 97 وەرگیراون. خوێندکارمان هەیە لە فیزیا ئەخوێنێ، خوێندکاریان هەیە لە نمرەی 79 کەمترین کۆنمرە بۆ کاتی خۆی کە لەو بەشە وەرگیراون، بە ئامانجی ئەوەی کە لە ئایندەیا لە بەشی تیشکا بتوانن خۆیان ببیننەوە، خزمەت بەم نیشتیمانە بکەن. دەی لە ئێستا هیچ چۆنی بڵین دڵنیاییەک نییە کە بتوانن لەو مەجالە بتوانن کار بکەن و خزمەت بەم نیشتیمانە بکەن. یان کۆلێژی پەروەردە بە نمونە وەربگرین، ئەو ساڵی کە ئەو خوێندکارانە وەرگیراون، ساڵانی 2017، 2018، 2018، 2019، کە سیستەمی زانکۆیان پڕ کردوێتەوە، بوونەتە خوێندکار لە زانکۆکانی هەرێم، لە زانکۆی چەرموو وەرگیراون. بڕیار وا بووە کە هەم پسپۆڕی پەروەردەیان هەبێ هەم پسپۆڕی زمان، لەبەرەوەی کە بەشەکە وەرگیراون نووسراوە پەروەردە زمان، بەڵام لە ئێستا تەنها ئیختیساسی زمان وەرەگیرێ، لە کاتێکدا زۆربەی خوێندکارانی وەرگیراو لەم سێ بەشە کوردی، عەرەبی، ئینگلیزی بریتین لە دادە، واتە خانمان. کە لە حوکمی وڵاتی ئێمە وایە خانمان زیاتر لە کەرتی پەروەردە ئەتوانن خزمەت بکەن لەوێشا زیاتر جیا نەبێتەوە. بەڵێ کاک محەممەد تۆ ئەگەر ئیزافەیەکت هەبێ بۆ داواکاریەکان فەرموو. ئیزافەی قسەکانی کاک هۆگر ئێمە کە هاتووینەتە ئەم زانکۆیە کۆمەڵێک وەعدی باقوبریق کۆمەڵێک وەعدی زۆر زۆرمان پێدراوە لە کاتێک هاتووینەتە ئێرە ناو هۆڵەکانی خوێندنە ئێمە زۆر بەڵێنمان پێدراوە کە ئەم بەڵێنانەیە سەیڵێن ئەڵێن کوا نووسراوە شتی وامان نییە. بەڵێنەکان کێ پێی داون کاک محەممەد؟ ئەو کەسانەی کە پەیوەندیان بە بەشەکانەوە هەبووە، سەرۆک بەش، مامۆستا بەڕێزەکان. دوای ئەوەی کە ئێوە هەستان کرد کەموکورتی هەیە یان داواکاریتان تەقدیم کرد ئەوان قسەیان لەگەڵ کردن بەڵێنیان پێدان یان چۆن ئەم بەڵێنانەتان وەرگرت یانی؟ ئەم بەڵێنانە لە کاتی ڕۆژانی ئاسایی محازەرەیە تا ئەو کاتەی وردە وردە ڕۆشتینە ناو بابەتەکەوە زانیمان کە کێشەکان زۆر لەوە گەورەترە کە ئێمە ئەیزانین. ئێستا بە تایبەت چی بۆتە کێشە لەبەردەم ئێوەیە؟ بە تایبەت بە دیاریکراوی نەبوونی عینوانی وەزیفی. هەزارەها تەلەبە چاوێکن لەم زانکۆیە نازانن دوو ڕۆژ تر پێویستە لە کوێ کار بکەن، شوێنی کاریان دیار نییە، شەهادەکەیان باوەڕپێکراو نییە، بەشەکەیان ئەسڵەن لەسەر داواکاری چەند کەسانێک کراوەتەوە. کاک محەمەد ئێوە هەست ناکەن مەسەلەن لەوانەیە تێگەیشتنە جیاوازەکە لای ئێوە بووبێ کاتێک هاتوون لێرە دەستان کردووە بە خوێندن یان لاتان ڕوون نییە یان بە پێچەوانەوە مەسەلەن وا دەرنەچووە کە هاتوون؟ تێگەیشتنە جیاوازەکە چییە؟ هەر خوێندکارێک کە لە زانکۆ وەرەگیرێ سەرەتا کورتەیەکە خوێنێتەوە سەبارەت بەو بەشە باش ئەوەش پێویستە لە پەیج لە سایتی فەرمی زانکۆیە هەوێ ئەو شتانەی کە لە سایتی فەرمی زانکۆی چەرمۆیە نووسراوە باشە بۆ نە بەشی نەوت و گاز کۆمەڵێ وەعدی زۆر زۆریان پێدراوە لە سایتی فەرمی زانکۆی چەرمۆیە کە ئێستا هەنێکیان ماوە کاتێک کە ئێمە هاتووینەتە ئێرە جارێ بەشێ محازەرە هەر ناخوێرین لەبەر نەبوونی مامۆستامانە لابراوە مامۆستای کەممان هەیە سەبارەت بەوە من ئێمە پێمان وتراوە چینە field ەوە ئیشەکەی لێرە پێمان ئەڵێن ئیشی ئەوە field نییە عینوان وەزیفیەکیان بۆ داناوین دوای ئەوەی کە بە حساب بۆیان چارە کردوین کە تەلەبەیەک پۆلی نۆ تەواو کە توانێ عینوان وەزیفی هەبێ. لەسەر ئەم داواکاریانە لەگەڵ سەرۆکایەتی زانکۆ گفتوگۆتان کردووە؟ گفتوگۆمان کردووە و لە گفتوگۆش بە حساب بڕیارە ئەمڕۆ لەمەودوا زیاتر قسەی لەسەر بکرێ. ئێستا تۆ لە قۆناغی چەنامی خوێندنی زانکۆی؟ قۆناغی دووم. باش پێش تۆش ئەم گرفتانە هەبووە یان لە ئێوە دەستی پێ پێش ئێمەش هەبووە بەس وەکو ئێستا درکی پێ نەکراوە پێی نەزانراوە. پێی نەزانراوە زۆر باشە با بینە لای ئیمان خان زەنگ لای بەشەکەی ئەم گرفتێک چییە ئیمان خان تۆ لە چ بەشێک خوێنی؟ من وەکو نوێنەری کیمیا نوێنەری زانستە کرداری و تەندروستەکان لێرەم بەڵام خۆم بەشی کیمیای دەرمانسازیم. ئێوە کێشەتان چییە؟ وەکو بەش یان وەکو کۆلێژ؟ وەکو هەردووکی. وەکو کۆلێژ ئەم کۆلێژە لە پێنج بەش پێکهاتووە ئەم پێنج بەشە توانین بڵێین هەر پێنجی کێشەی هەیە. بەڵێ. کێشەکانی چین هیچی ناونیشانی وەزیفی ئەم بەشە دیار نییە. بەڵێ. وەکو بەشی خۆشمان کە ئەتوانین سەرەتا هاتینە ئەم بەشە من مەرحەلە چوارم. 91 بۆ 97 بە ڕێژەیەکی دیاریکراو ئەوە بوو کەمترین نمرەی 92 بوو نەک 91 بەڵام ساڵی یەکەم خوارتر بوو 97 مان تێدایە بەڵام ئێستا هاتوون بە ئێمە ئەڵێن نازانن ئەبن بە چی و نازانن داهاتووشتان چییە. کێ پێتان ئەڵێ؟ ئەوەی کە دیارە یانی خۆی شتەکە ئەبینرێت هەم زانکۆکەیە هەم وەزارەتە تەنانەت چوونەتە وەزارەت لە هەولێر ئەڵێن تاکو ئێستا ئێمە هەندێک کێشەمان نەزانیوە سەبارەت بەم بەشانەی ئێوە نەمانزانیوە ئێوە تا ئێستا بێ داهاتوون. یانی ئێوە ئەمە گرفتی بۆ مەعنەویاتی ئێوە دروست کردووە لە خوێندن؟ بێگومان من ئەوە مەرحەلە چوارم ساڵێکی کە خریجم دوای سیڤی پێشکەش بە کوێ بکەم ئێستەش نازانم ینی سبەی من داوای هەلی کار لە کوێ بکەم بچمە چ نەخۆشخانە ئایا من بچمە پەروەردە ئایا وەکو دکتۆر وەکو مامۆستا ئێستەش چارەسەری ئێمە دیار نییە. ئێوە لە چ قۆناغێکن؟ چەند؟ مەرحەلە چوار. مەرحەلە چوارن. لە چوار ساڵی ڕابردووە متابەعەی ئەم داواکاریانەتان کردووە؟ چەند جارێکیش داوامان کردووە تەنانەت نەبێتە ئەوە خۆپیشاندانمان چەند جارێک وەکو بەشی خۆمان وەکو کۆلێژی ئێمەش کراوە. ئەوەی ئەوان ئەیانوت هەموو جارێک کۆمەڵێک بەڵێن بوو بە ئێمە ئەدرا بەڵام هیچی دیار نەبوو. بەڵێنەکان کێ پێدان؟ لێرە لە سەرۆکایەتی زانکۆ یان؟ نامەوێت ناوی کەس بهێنم بەڵام پێشوو. ناو مەهێنە بەڵام وەکو با بڵێین ئاست. ئەنجوومەنی زانکۆ وەکو پێشوو یان لەلایەن سەرۆکی زانکۆی پێشووەوە. وەزیر و ئەو بابەتانە ئاگادارن؟ ئەوان خۆیان ئەیانوت ئێمە کتاب ئاراستەی سەرەوە ئەکەین ئێمەیان بە کۆمەڵێک ئەو شتانە بێدەنگ ئەکرد تاکو ئێستا و دوای گۆڕینی هەندێک شت لە زانکۆ و هەندێ. کەسەکان ئەوە بوو بووە ئەوەی ئێستا دەرکەوێت کە ئێمە هیچ کتێبێکمان نەگەشتەوە بە وەزارەت، هیچ داوایەکی ئێمە بەرز نەکراوەتەوە بە تەواوەتی تەفاسیل نەدراوە بە وەزارەت کە ئەمە کێشەکانی ئێمەیە و ئەمە. لە دەرەوەی عینوانی وەزیفی ئێوە چوار ساڵی ڕابردوو چ کێشەیەکی دیکەتان هەبووە کە ئێستەش کێشە بێ لەبەردەمتانا؟ مەسەلەن ڕۆژانەی خوێندن، دەرماڵە، چوزانم ئێستا دەرماڵە یەکێکە لە کێشەکانی. سەرەکی بەشی یانی ئەوەی کە خوێندکارانی ئەم زانکۆیە داوای ئەکات ناونیشانی وەزیفیەکەیە و دوای ئەوەش چۆن بێگومان هەموو زانکۆیەک کێشەی هەیە بەڵام کێشەی گەورە گەورە لە زانکۆی چەرموایە یەک زۆر ئیهمال کراوە لەلایەن هەموو شوێنەکانەوە لەلایەن وەزارەتەوە لەلایەن سەروترەوە لەلایەن پەرلەمانەوە هەست دەکەم لە هیچ ڕوێکەوە لای لێ ناکرێتەوە ئەم زانکۆیە. بەڵێ زۆر باشە دەچینە لای کاک دکتۆری بەڕێز یاریدەرەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری خوێندکاران دووبارە بەخێر بێن کاک دکتۆر مەریوان. زۆر سپاس. ئەوەی کە و خوێندکارە بەڕێزانە باسیان لێوە کرد جەنابتان ئاگادارن و بیستان و پێشتریش لەوانەیە قسە و گفتوگۆتان هەبێت لەمەڕ کێشەکانی زانکۆ. دیارترینیان عینوانی وەزیفیە لای ئێوە. ئەم کێشەیە چییە بە کوێ گەیشتووە کاک دکتۆر؟ سەرەتا بەخێرهاتنی جەنابتان و ئەم خوێندکارە بەڕێزانە ئەکەم. سپاس. زۆر خۆشحاڵم ئەم خوێندکارانە ئاوە بە پەرۆشەوە لە خەمی خۆیانن لە خەمی زانکۆکان. ئەم گرفتە بابەتێکە زانکۆی ئێمە سەرەتا گەر بێینە سەر structure ی ئەم زانکۆیە ئێمە لە 2014 دامەزراوە. لای هەمووان و هەرێمی کوردستان ڕوونە کە لە 2014 هەرێمی کوردستان لە ئەوجی قەیرانا بووە لە قەیرانێکی داراییە دواتر لەلایەن سەرۆکی زانکۆی پێشوو بەڕێز کاک دکتۆر یوسف گۆرانەوە ئەم زانکۆیە دامەزراوە و منیش لەگەڵتام هەموو شتێک کە سەرەتا دەستی پێکرێ کەموکوڕی زۆرە و دواتر ئەم زانکۆیە یەکەمین زانکۆ بووە کە پرۆسەی بۆڵۆنیای جێبەجێ کردووە چونکە بۆڵۆنیا پرۆسەیەکی تازە بووە دوو زانکۆ لە هەرێمە بە سەرمەشقی بۆڵۆنیا دانرێن کە زانکۆی چەرموو و زانکۆی زاخۆیە و سیاسەتی بۆڵۆنیاش ئەوەیە کە هەلی کار بڕەخسێنێ چونکە ئێمە لای هەمووان ئاشکرایە کە دامەزراندن لە کەرتی حکوومییە چەندین ساڵە ڕاگیراوە. بەڵێ. و دانانی ئەو بەشانە یانی من ئەو سەردەمە لە ئەنجومەنی زانکۆ نەبوومە بەڵام هەر شتێک لەم ئەنجومەنە هەبێت و لە ئەنجومەنی پێشووشا بێ کە من چەند مانگێ لەو ئەنجومەنە بووم و ئێستەش لەم ئەنجومەنەم لێی بەرپرسین یانی هەر هەموومان و ئەمەش سیاسەتێک بووە بۆ ئەوەی کە خوێندکار بتوانێت لە کەرتی تایبەتا دابمەزرێت. بۆ مەسەلەی عینوانی عینوانی وەزیفی ئەم قسمانە تەنها لە زانکۆی چەرموو نییە، گەر باسی کیمیای دەرمانسازی بکەی کیمیای دەرمانسازی لە چەندین زانکۆکانی تری ناوەڕاست و خوارووی عێراقا هەیە، بەڵام ئەوان لە ژێر کۆلێجی سەیدەلێن و پێنج ساڵ ئەخوێنن، بەڵام لە زانکۆی چەرموو لە ژێر کۆلێجی زانستە کرداری و پزیشکییەکانە و دواتر ئەم خوێنکار کۆمەڵێ لێرە چەند ساڵ ئەخوێنن؟ لێرە چوار ساڵ ئەخوێنن بە ناوی کیمیای دەرمانسازییەوە، پێشووتریش نووسراو کراوە بۆ وەزارەتی خوێندنی باڵا. نە زانکۆ نە وەزارەتی خوێندنی باڵا ئەمە ئەرکی ئەوان نییە لای هەمووان ڕوونە ئەمە من وتەیەکی یاسایە ئێڵێم ئەمە شتێکی یاسایەوە ئەرکی وەزارەتی پلاندانان وەزارەتی دارایی ئەنجومەنی وەزیران پەرلەمانە کە ناونیشانی کار بۆ دەرچووەکان دیاری بکە نەک وەزارەتی خوێندنی باڵا و زانکۆ پێشووتریش لە سەردەمی بڵێن ئەنجومەنی پێشووشا من خۆم ئاگەدارم چەندین جار نووسراو کراوە و نووسراوەکە لە وەزارەتە، ئەمڕۆ جەنابی وەزیریش جارێکی تر ئەوەی دووپات کردەوە، ئەوان جارێکی تر لە هەوڵا بوون، بەڵام وەستانەکە لە چیا بوو لەبەرئەوەی هەرێمی کوردستان ئەنجومەنی ڕاژەی نەبوو و ئێستا خۆشبەختانە ئەنجومەنی ڕاژە پێکهاتووە، نووسراوەکان ئاڕاستەی ئەنجومەنی ڕاژە ئەکرێت و ئێمە لێرە لیژنەیەک پێکهێنراوە لەسەر ئاستی وەزارەتی خوێندنی باڵا کە من خۆم ئەندامی ئەو لیژنەیەم بۆ بەدواداچوون بۆ کێشەی خوێندکاران بۆ عینوانی وەزیفی بۆ کۆمەڵێ بابەت لە ئێستا ئەوەی هەیە کە دوو قیسمە کە ناونیشانی وەزیفیان نییە و ئێمە ناونیشانی وەزیفیەکان بەپێی ئەو ناوچانە و ئەو بەشانە و ئەو پسپۆڕیانەی کە هەیە ئێمە پرسیارمان کردووە لە پێشووتریشا بە هەمان ناونیشان ڕۆیشتووە بە ناونیشەری یاریدەدەری کیمیای دەرمانسازی و ئاراستەمان کردووە خۆشبەختانە ئەنجومەنی زانکۆی چەرموو پەسەندی کردووە و ئەنجومەنی وەزارەتی خوێندنی باڵاش پەسەندی کردووە و ئەبێ ئاراستەی ئەنجومەنی وەزیران بکرێت. کاک دکتۆر لەگەڵ دامەزراندنی بەشەکان و دەستکردن بە خوێندن و وەرگرتنی خوێندکاران. ناکرێت لە پلانی ئێوەیا ناونیشانی وەزیفیش لەبەرچاو بگیرێ لەلایەن ئەو وەزارەتانەوە کە جەنابت بەڵێ ناونیشانی وەزیفی شتێکە کاتێک کە خوێندکار دێت لە قۆناغی یەکەوە دەستی پێکا ئەم کێشە تەنها لە زانکۆی ئێمە نییە و لە وەزارەتی خوێندنی باڵای هەرێمیش نییە بەڵکو لە وەزارەتی خوێندنی باڵای عێراقیش ئەم کێشانە هەیە وەکو پێم وتی سیاسەتی بۆڵۆنیا چییە بۆڵۆنیا عەرز و تەڵەبە. بڵێ. تۆ دێ لەگەڵ بازاڕا داوا لە بازاڕەکە بازاڕ چیت پێویستە چیت پێویستە تۆ ئەوە ئەخەیتە بازاڕەوە وە کاتی خۆی یەکێک لە کێشەکان هەبوو کە کێشەی علوم سیاسە بوو علوم سیاسە لە هەرێمی کوردستاندا یەکێک بوو لەو بەشانەی پێم وابێ دوای حەوت ساڵ عینوانی وەزیفی زۆر باشە بەڵام ناکرێ موافقەی پێشتر پێشوەخت موافقەی لایەنی پەیوەندیداری بۆ وەرگرن کە ئەمە خواستی بازاڕە ئێمە ئەم ناونیشانە ئەدەین بەم بەشە یانی ڕەزامەندیتان بۆ وەرگرتووە یا وەرتان نەگرتووە یانی؟ خواستی بازاڕ لەگەڵ کەرتی حکومی جیاوازە تۆ لە کەرتی تایبەت کاتێک کە بەڵام ئێوە بمبورە زانکۆیەکن سەر بە وەزارەتی خوێندنی باڵان و پێویستە کاتی خوێندگار وەرئەگیرە و مستەقبەلی خۆی یان چەند ساڵێکی تەمەنی خۆی ئەدا بەم زانکۆیە بەرچاوی ڕوون بێت لەوەی سبەینێ لە چ کەناڵێکەوە بچێتە دەرەوە. وەکو ئەو کاکەیە پێم وابێ باسی کرد ئێمە لە سایتی زانکۆی چەرمووە چونکە من هەر لە سایتەکەش ڕام کێشا بوو نەمزانی بەرنمەکە تایبەتە بە چییە گینا لەگەڵ خۆمە ئەم هێنا و ئەمڕۆ شەر بەشێک لە خوێندکاران خۆیان خوێندیانەوە کارکردنی دەرچووەکانی زانکۆ و ئامانجی ئامانجی بەشەکە و پرۆگرامی بەشەکە هەموو لەسەر سایتی زانکۆ هەیە و زانکۆ پێشووتر بەڵێنی پێیان داوە کە ئەمانە دەرچوو بن بتوانن لە quality control ی دەرمانە کار بکەن. بتوانن لە کارگەکانی دەرمانە کار بکەن و بتوانن لە دەرمانخانەکانە کار بکەن نەک وەکو ئەوەی خۆیان دەرمانخانە دابنێن و مۆڵەتی دەرمانخانە وەربگرن. ئێوە هیچ کێشەیەکتان لەگەڵ ئەو وەعد و بەڵێنانەی کە لە سەیدەکەیانا داتان ناوە خوێندکار خوێندوویەتیەوە وەکو جەنابت باست کرد هیچ کێشەیەکتان ئێستا لەگەڵیانا هەیە؟ هیچ کێشەیەکمان لەگەڵیان نییە و ئێستاش ئێمە جارێکی تر جەخت لەسەر ئەوە ئەکەینەوە. کەواتە کێشەکە لە چیایە؟ خوێندکاران بمبورن یانی نەیانتوانیوە لە مەبەستەکەی ئێوە تێبگەن یان تموحی زیاتریان هەیە مەسەلەن کێشەکە لای ئێوە بە نەزەری ئێوە لە چیایە؟ خوێندکاران تەبەن وەکو ئەوەی کە من خۆیان لێرەن و وەکو ئەوەی کە لیان تێگەشتوم کە باسی کیمیای دەرمانسازی ئەکرێ ئەمان داوای ئەوەیان کردووە کە ببنە دکتۆری سەیدەلانی کە ببنە پزیشکی دەرمانساز بەڵێ ئەمە داواکاری خوێندکارانە ئێمەش ئەو لیژنەیە لەسەر ئاستی وەزارەت و زانکۆ دروست بوو ئێمە هەمان داواکانیانمان بەرز کردەوە چونکە لای جەنابتان ڕوونە تۆ لە ئیدارە سلسلەی مراجعە هەیە تابان تۆ دەی پێشنیارەکەی دواتر فەرمان لە سەری خۆیەتی ئێمە پێشنیارەکانیمانان بەرز کردووەتەوە و خۆشیان ئاگدارن و ئەمڕۆش کۆنووسەکانمان بۆیان خوێندەوە کە پێیانمان وت کاکەوە پێشنیارەکانی ئێوەیە جارێکی تر چووەتە ئەنجومەنی وەزارەت و ئەنجومەنی وەزارەتیش خەڵکی پسپۆڕی تیایە و چەندین دەرچووی پزیشکی لە ئەنجومەنی وەزارەتایە، بەشە پزیشکییەکانی تیایە لە ئەنجومەنی وەزارەت، لە دوای بەدواداچوون وەزارەت گەیشتوونەتە ئەو باوەڕەی کە ئەمان کیمیای دەرمانسازین نەک دەرمانسازن. ئەمەیە کاتی خۆش بەڵێ کاتی خۆش لەگەڵ داواکارییەکانی ئەمان ئەمان خۆیان بەوە وەرگیراون چونکە تۆ زانکۆلاین زانکۆلاین ئیجبار نییە ئەختیارە. ئێوە وەڵامەکەتان بە خوێندکاران دایەوە؟ بەڵێ ئێمە بە خوێندکارانمان وتووە وتمان ئەو داواکارییەتان ئەنجومەنی وەزارەت ئەوەی پەسەند نەکردووە کە بکرێ بە دەرمانساز بەڵام هەموو داواکارەکانی ترتانی پەسەند کردووە و خۆشیان زۆر بە جدی وەزارەتی خوێندنی باڵا بەدەم داواکاری خوێندکارانەوە هاتوون و ئەمڕۆ کێ لەو بەشەیایە بمبورە کاک دکتۆر کە کاک دکتۆر ئێستا باسیەکە ئەگەر تۆ ئەرک نەبێ کاک دکتۆر مایکەکەمان مایکەکە لای ئێوە هەیە بمبورە خانم ناوی بەڕێزتان دەشنێ یاسین. دەشنێ؟ بەڵێ. دەشنێ خان. ئەوەی کاک دکتۆر باسی ئەکا وەڵامەکەتان پێ گەیشتۆتەوە وەڵام دراونەتەوە جێگەی ڕەزامەندی ئێوەیە ئەو وەڵامە؟ بەڵێ ئێمە تەنها ئەوەمانەوێ کە لە ڕێبەریەکە نووسراوە بۆمان بۆ شتە هاتووین بۆ ئەم بەشە شتی زیاترمان ناوێت. بەڵێ ئەوەی ئەو وەڵامی کە وەرتان گرتۆتەوە ئێوە نابنە با بڵێن ناتوانن ئێمە نامانەوێت ببین بە سەیدەلانی تەنها ئەوەمانەوێت کە لە سەیدەلیا بتوانین کار بکەین. بەڵێ کاک دکتۆر بەو شێوەیە ئەتوانن لە سیدەلیا کار. بەڵێ بەڵێ ئەوەی کە لە سایتی زانکۆ دانراوە ئەتوانن لە سەیدەلێ کار بکەن بەڵام ناتوانن مۆڵەتی سەیدەلێ وەربگرن خۆیان ببنە دەرمانساز بەڵام ئەمان چاودێری ئەتوانن چاودێری دەرمانەکان بکەن لە سەیدەلیا چونکە ئیشی ئەوانە خۆی لە ئەساسا هەموو دەرمانێ لە ڕێگەی کیمیاوە دروست ئەبێ. ئەم وەڵامە کەی وەرتان گرتۆتەوە خانم؟ ئەمڕۆ کە بڕیار دراوە ئەوەمان بۆ بکرێ ئێمەش هەر داواکاریەکەمان هەر ئەوە بووە. نامێنێ؟ ئەگەر ئەوەمان بۆ بکرێ نەخێر. بەوەی کە بە سیفەتی چاودێر لە دەرمانەخانەکانا هەبن؟ نەخێر چونکە ئێمە هەر بە هی ئەوە هاتووین یانی بۆ ئەو بەشتە هاتووین. وەڵامەکەت ڕوون نییە من تێناگەم ئەگەر. لە ڕێبەری لە ئەو وتیان کە لە زانکۆلاین دائەنرێت لێی نووسراوە ئێوە توان لە دەرمانخانە کار بکەن. باشە. ئێ ئێمەش هەر بۆ ئەوە هات یانی بە سیفەتی چاودێر یان بەوەی کە دەرمانخانەیەکتان هەبێ؟ چاودێر. خانم تۆ کۆمێنتێکت هەیە؟ من خۆم هەر بەشی کیمیای دەرمانسازیم دکتۆر گیان ئێمە داوای ئەوەمان نەکرد ببین بە دەرمانسازی ئێوە وتتان سەرەتا لە ڕێبەرێکە نووسراوە ئێوە وەکو یاریدەدەری دەرمانسازی ئەتوانن ئیش بکەن دواتر هاتوون بە ئێمە ئەڵێن ئێوە تەنها ئەتوانن لە دەرمانی گیراوە لە صەیدەلێکان ئیش بکەن نەک وەکو یاریدەدەری دەرمانسازی ئەمە دوو شتی جیایە بۆ ئێمە ئەوەی ئێمە قبوڵمان نەکردووە ئێمە تەنها وەعدی ئەوەیان پێ ناین ئێمە ببین بە یاریدەدەری دەرمانسازی وەعدیان پێیاین لە تاقیگە بتوانین ئیش کەین وەعدیان پێیاین لە کۆگات ئێمە لەسەر کۆگاکان بین لەجێی ئەوەی پەرستار یاخود دەرمانسازێک بێتە سەر کۆگاکان. جیا لەوە لە quality control ی کۆمپانیاکان و لە یەکی لەو کۆمپانیانەی کە ئەهلین کۆمپانیای پایۆنێر بتوانێت ئێوە بە ڕێژەیەکی زۆر تەعین بکات بەڵام ئەوان ئێستا هاتوون نە عەقدێکیان لەگەڵ کۆمپانیای پایۆنێرا کردووە بۆ ئێمە کە ئەو قسەیشیان کردووە نا وەکو یاریدەدەری دەرمانسازی ئێمە دانپێنراوین لەلایەن هیچ سەندیکایەکەوە هیچ سەندیکایەک ئاگداری ئەمە نەبوو بەشێک کراوەتەوە و سبەی بچێتە سەر ئەوێ. کە کراوەتەوە وەریان گرێ خوێندکارەکان و تاقیگە ئەوە هیچ ئەوەیان فەشەلی هێنا دکتۆر خۆی ئاگەدار بوو کە لە ڕێبەرەکەشا هەیە ئێستا ئەڵێن نەخێر ئێمە مەبەستمان ئەو تاقیگەیە نەبووە ئێوە نووسیوتانە تاقیگە ئێمە بەچی بزانین ئێوە مەبەستی سەرەکیتان تاقیگە نییە ئەڵێن پارتێک هەیە لە تاقیگە پارتێکی نازانم هێنان و بردنی فەحسە شتێکی وا هەیە ئەوە ئیشی ئێوەیە لە تاقیگەکان. ئێستا وازح بۆتەوە دەرەنجامی ئەو گفتوگۆیەی کە لە نێوانتانا کراوە؟ ئەوەی من گوێم لێ بوو یانی لە خوێندکارانی کە خۆم لەوێ نەبووم بەڵێ هەندێک شت وتراوە بەڵام تاقیگەکە بە هەموو شێوەیەک ڕەتکراوەتەوە و یاریدەدەری دەرمانسازیان هەڵبژاردووە بەڵام ئێستاش ئێمە ئەوە نەبێت وەکو یاریدەدەری دەرمانسازی چۆن شەهادەیەکی پەیمانگای هەیە ئیش ئەکات لە صەیدەلیە ئێمە ئەوە نەبێت ڕازی نابین یعنی ڕازی نابین وەکو دەرمانی گیراوە. کاکی دکتۆر ئەگەر ڕوونکردنەوەکەت چڕتر بکەیتەوە ئەوەی کە مەبەستی خوێندکارانە پێت وایە مەسەلەن هاتۆتە دی و ئەگەنە ئەنجام و کێشەکەتان چارەسەرە پێش بە ڕاشکاوانە بەڵێ پێش وەڵامی ئێمە لە خۆیان باش ئەزانن من چەند لەگەڵیانا ڕاشکاوم و هەمیشە ئەوەی مەنتقی بێ و پێشووتریش خۆیان لێیان بپرسە پیانم وتووە و هەمیشە پیانیشم وتووە وتمم من هیچ کاتێ لەگەڵ وتە مامەڵە ناکەم ئەوەی کە نووسراو بێ چونکە من جیەتێکی ڕەسمی سەر بە حکوومەتم ئەوەی کە ڕەسمی بێ ئەوەی ڕەسمیە ئەبێ مامەڵە لەگەڵ ڕەسمیا بکرێت مامەڵە لەگەڵ نووسراوە بکرێ ئەوەی بە نووسراو بێ. بۆ بابەتی پێم خۆش بوو لەسەر بابەتی سەندیکا پێم وابێ نزیکەی چەند ڕۆژێک کە ئەم وشەیە زۆرە بیستم ڕوونکردنەوەیەکیان بەمێ یەکەم کۆمەڵێک سەندیکا هەیە ئێوە جەنابتان سەندیکای ڕۆژنامەنووسانتان هەیە تۆ تا نەبیتە ڕۆژنامەنووس نابیتە ئەندام لە سەندیکای ڕۆژنامەنووس من خۆم ڕۆژنامەنووس بوومە ینی تۆ تا نەبیتە ئەندام کار نەکەی لە ڕۆژنامە نابیتە ئەندام لە سەندیکای ڕۆژنامەنووسان و یاخود بۆ نمونە من ئێستا مامۆسام تا دانەمەزرێم نەبمە مامۆسا نابمە ئەندام لە یەکێتی مامۆسایان و تۆ تا نەبیتە پزیشک نابیتە ئەندام لە سەندیکای پزیشکان تا نەبیتە پەرستار نابیتە ئەندام لە سندیکای تەندروستی من شتێکم بیستووە نازانم سەندیکای تەندروستی ئەمڕۆ جەنابی وەزیری خوێندنی باڵا لەگەڵ بریکاری وەزیری تەندروستیا قسەی کرد و هەوڵشی دا لەگەڵ وەزیری تەندروستیا قسە بکا بۆ ئەم بابەتە، شتێک بەر گوێی ئێمە ئەکەوێ کە ئێمە ئەندام نین لە سەندیکای تەندروستان. یانی تۆ نابیتە ئەندام، تۆ کاتێک کە دامەزرای دواتر خۆت ئەڕۆی، خۆت ئەڕۆی داوا ئەکەی، بەڵێ ئەڵێ من دامەزراوم ئەبمە ئەندام لە لای ئێوە، دواتر ناسنامەیەکت بۆ دەرکەوێ و ئەو ئەندامە چیە؟ ئەو ئەندامە کاری پارێزگاری کردنە لە تۆ، تۆ سبەینێ لەو. شوێنە و لەو مەوقعی کارەتا تووشی گرفتێکە بی لەگەڵ هەمکارێکتا لەگەڵ بەڕێوبەرێکتا ئەڵێی تووشی ئەم گرفتە هاتووم وەرن ئێوە پشتیوانم بن لەبەرئەوەی من ئەندامم لەلای ئێوە ساڵانە ئابوونەوە دەم و ناسنامەی تایبەتم هەیە بۆ ئەوێ بۆیە دامەزراندن و دانەمەزراندن و خستنە سەرکار هیچ پەیوەندیەکی بە سەندیکاکانەوە نیە. یانی ئەمە ئەمە واقعە لێرە ئەمە ئەگەر بشوترێ لەگەڵ ڕێزما بۆ سەندیکاکان و دڵنیام سەندیکاکانی شتێکی وایان نەوتووە و بەرپرسی سەندیکاکان خۆشیان من پێم خۆش بوو دانەیەکیان لێرە بوایە نەسێکی یاسایی بۆ ئێمە بخستایەتە ڕوو کە ئەوان هەلی کاری ئەمان دیاریەکەن. یانی هەلی کار پەیوەندی نییە بەسن بە سەندیکاکانە بۆ مەسەلەی بابەتی ئەوەی کە ببنە معاون صیدلانی یانی من خۆم لە هیچ نووسراوێکا نەم بینیوە و لە سایتی زانکۆشا نەم بینیوە ئەگەر هەیە پێم بڵێن نازانم من وت وەک وتم مامەڵە نە لەگەڵ وتە ئەکەم نە لەگەڵ قسە ئەکەم چونکە قسە جیاوازە لەوەی کە شتێکی فەرمی بێ ئێمە کە هاتوون داوای عینوانی وەزیفیان کردووە ساڵی پار ساڵی پێرار دوو ساڵ پێش ئێستا نووسراوەکان ئێستەش لە سەرۆکایەتی زانکۆی چەرموو هەیە بەرز کراوەتەوە بۆ وەزارەتی خوێندنی باڵا پێیان وتراوە ئێمە بەشێکمان هەیە بە ناوی کیمیای دەرمانسازییەوە داواکەین ئەم بەشە بکرێنە یاریدەدەری کیمیای دەرمانسازی وەکو چۆن خەریجی کیمیا ئەبنە یاریدەدەری کیمیاوی و بە عەرەبەکەیش ئەبنە معاون کیمیایی ئەمە عینوانی وەزیفیەکانە بۆ بابەتی ئیدارەی گاز و نەوت وەکو ئەو کاکەیە باسی کرد ئیدارەی گاز و نەوت ئەمەش تەنها لە زانکۆی ئێمە نییە لە زانکۆکانی تر هەیە لە زانکۆی بەسرە هەیە و لە زانکۆی ئەمریکی دهۆکیش هەیە ئەم بەشە ئەم بەشە ڕاستە ئەچنە فیڵدەکانەوە بەڵام ئەمان ئەندازیار نین. ئەمان فەنی نین ئەمان ئیدارین لەبەر ئەوەی تۆ سەیری ناوەکەی کە ئیدارەی گاز و نەوت یعنی ئیدارەی گاز و نەوت ئەتوانێ لە کوێ ئیشکە ئەتوانێ ئەوەی پەیوەندی بە گاز و نەوت و وزەوە هەیە کار بکە ئەتوانێ لە سەرچاوە ئاوەکان کار بکە ئەتوانێ لە دایرەی ئاو کار بکە ئەتوانێ لە دایرەی کارەبا کار بکە ئەتوانێ لە کێڵگە کێڵگە نەوتیەکان کار بکا، ئەتوانێ لە وەزارەتی سامانە سروشتیەکان لە هەر جێگەیەک لەو وەزارەتە کە پەیوەندی بە گاز و وزەوە هەبێت ئەتوانێ کاری تیا بکا، هەر خۆی ناوەکەیشی وایە تیایدا نوسراوە ئیدارەی گاز و نەوت یانی پەیوەندی بەوە نیە کە بتوانێ لایەنی زۆر سوپاس ئەچینە لای ئەم پۆلە خوێندکارە دوایی دەرفەت دەدەم بە ئێوە. ئەگەر comment ێکی سەریعت هەیە. ئەگەر بۆ مەسەلەی کاک هۆگریش لەسەر پەروەردە و زمان من خۆم ڕاستە لە سەرۆکایەتیم بەڵام میلاکی ئەو کۆلێجەم و میلاکی ئەو کۆلێجەم کردنەوەی ئەم کۆلێجە چونکە سیاسەتی ئەم زانکۆیە هەبوو بەرەو زانست و تەکنۆلۆجیا بڕە ئەم ئێستش نووسراوەکە هەیە ڕۆشتووەتە وەزارەت وەزا ئەنجومەنی وەزارەت موافقەی لەسەری کردووە ڕۆشتووەتە ئەنجومەنی وەزیران ئیتر نازانم وەڵامەکەی لە ئەنجومەنی وەزیران چی بووە، هاتن بۆ ئەوەی کە ئەم زانکۆیە لە ژێر ناوی زانست و تەکنۆلۆجیا جێ ببێتەوە لەو سیاسەتی سەرەتا ئەمە چەند کۆلێجێکە بوو. ئەم کۆلێجە کۆلێجی بنەڕەت بوو، ئەو دەمەی کە ئەم کۆلێجانە هەبوو ئەم ناوە گۆڕا، وابزانم خۆشیان ئەزانن من ئەو کات خوێندکاری دکتۆرا بووم و هەر لەم وڵاتەش نەبووم کە ناوی کۆلێجەکە هەبوو، ئەم کۆلێجە بەشێک لە چی تیابوو پەروەردەی تایبەتی تیابوو لەگەڵ زانستە گشتیەکان، زانستە گشتیەکان سەر بە پەروەردەی بنەڕەت بوو، هاتن ئەم دوو کۆلێجەیان کردە یەک. یانی ئەمە لە زۆربەی زانکۆکانا هەبووە، یانی خۆشیان بەدواداچوون بکەن پێم وابێ بەشێکیان ئاگەدار بوونە. ئەم کۆلێجە بۆ ئەوەی بکرێتە لە ژێر سایەی یەک کۆلێجا بێ، کۆلێجی پەروەردە و زمانیان کردووەتە یەک، دەرچووی پەروەردەی بنەڕەت لەگەڵ زانستە گشتیەکان بڕوانامەی چی وەرەگرن؟ بڕوانامەی پەروەردە وەرەگرن، بەڵام دەرچووی هەر سێ بەشەکانی کوردی و عەرەبی و ئینگلیزی بڕوانامەی زمان وەرەگرن، بەڵام دواتر خوێندکاران ناڕەزاییان دەربڕی لەسەر ئەوەی کە بەشەکەیان بکرێتە پەروەردە بەوەی کە لە کەرتی پەروەردەییە هەلی کاریان زیاتر بێت، بتوانن وەکو وانەبێژ وەکو گرێبەست دابمەزرێن، ئێمەش ئەو لیژنەیە گەیشتوونە ئەو قەناعەتەی لەسەر ڕاسپاردەی ئەنجومەنی زانستی بەشەکەیان لەسەر داوای خودی خوێندکاران خۆیان هەستاین چیمان کرد ئێمە؟ بەو شێوازە کردمان ئەختیاری نەک ئیجباری، کاتێک کە بڕوانامە وەرەگرن لە بڕوانامەکە بۆ نمونە ئەنوسێ پەروەردە و زمان لقی لێ بێتەوە ئەتەوێ لقی پەروەردە هەڵبژێری یا لقی زمان چونکە بەشێک لە خوێنکارەکان بەتایبەتی خوێنکارانی ئینگلیزی چونکە من لەگەڵ هەموو خوێنکارەکان بەشێکیان نوێنەرەکانیان کۆبوومەوە. خوێنکارانی ئینگلیزی بە زۆرینە لەگەڵ ئەوە بن کە کۆلێجەکان بە زمان بمێنێتەوە. بەڵام خوێنکارانی عەرەبی و کوردی لەگەڵ ئەوە بن کە پەروەردە بمێنێتەوە. ئەو دوو قیسمەکەی کە هیچ کێشەی نییە، چونکە خۆیان زانستە گشتیەکان و پەروەردەی بنەڕەت هەر پەروەردەن. ئێمە هەستاین فۆرمێکمان دروست کردووە و بەڵێننامەیەکیان پێ پڕەکەینەوە لە بڕوانامەکانیا خۆی ئیختیاری بکا، یەک جاریش بۆی هەیە ئیختیار بکا بۆ وەرگرتنی بڕوانامە بڵێ من بە زمان تەخەروج بکەم ئێمە بڕوانامەی زمانی پێ دەین. ڕێگەی ئەوە ئەدا کە لە هەردووکیا ئیختیاری هەبێ؟ بەڵێ بەڵێ ئەوانەی کە لە پرۆسەی خوێندنان. بەڵێ ئەوانەی کە لە ئەوانەی کە لە پرۆسەی پرۆسەی خوێندنا و کە ئەمساڵ سمستەری هەشت بوونە بەو شێوازە بڕوانامەیان پێ دەین و لە کۆنووسەکەشا تەسبیت بووە و لە ئەنجومەنی وەزارەتیش تەسبیت بووە و بۆتە بڕیار و و هەر کەسێکیش ویستی لەسەر ئەو داوایە بێت بەڵێننامەکەی پێ پڕەکەینەوە بە پەروەردە بێ بڕوانامەی پێ دەین بە زمانیش بێ بڕوانامەی پێ دەین. بەڵێ کاک هۆگر ئەگەر comment ێک با بچینە لای ئەم خوێندکارە بەڕێزانە. comment ێکی بچووکم هەیە وەڵا فەرموو. کاک عەباس. وەڵاهی گرفتەکانی زانکۆی چەرموو ڕەنگە دکتۆر مەریوان ئەو کاتە لە دەرەوە بووبێ ئاگادار نەبێ ئەمە ڕووی قسەکانیشمان زۆر لەو نییە لەبەرئەوەی بەشێک نییە لە کێشە گەورەکان. بەڵام ئێستا ئەو ئەندامی ئەنجومەنی زانکۆیە. ئەندامی ئەنجومەنە ئەگەر خۆی بباتەوە ئەو قاڵبە و لە جێی ئەوان جواب داتەوە ئەمەیان ئیحتیادیە بەڵام گرفتی زانکۆی چەرموو لەوە گەورەترە لە ئینسانێک و دوانا بێت ئەمن لەگەڵ وەزارەتا قسەمان کرد یانی هەنێ ئیشکال هەیە بەسەر ئێمە تێپەڕ نابێ بە وردەکاریەوە ئاگادارین نوێنەرمان هەیە لە وەزارەت و قسەمان لەگەڵیانا کردووە یانی زانکۆی چەرموو خود بەڕێوەبەری پێدراوە هەڵبژاردنی ناونیشانی بەش تاوانی وەزارەتی تیا نەبووە ئیختیاری زانکۆی چەرموو خۆی بووە بیر لەوە نەکراوەتەوە کە لەگەڵ وەزارەتا ڕێبکەون ئەمە بۆ یانی بۆ شێواندنی داهاتووی کۆمەڵی خوێندکار لەسەر ئەساسی چی؟ لەسەر بنەمای چی؟ ڕاستە ئێمە لێسە لە چارەسەراین، بەڵام هەنگاوەکانی سەرەتا ئەگەر کاک دکتۆر مەریوانیش خۆی وەک بەشێک لەو ئەنجومەنە سەیرەکا و چەند مانگی کۆتایی لەگەڵ ئەوانە بووە بۆ؟ بەڵێ. یانی تۆ کاک عەباس یەک نوقتەیەکی تر ئەڵێ ئیشکالێکمان نیە لەوانی کە لەو زانیارانی کە لەسەر سایتەکە درا من خوێندکاری نەوت و گازم لەگەڵە با خۆیان قسە بکەن. ئەوانەی کە لە سایتەکەیا هەیە و لە داهاتووا بن بە چی یان کیمیای دەرمانسازی کە تۆ لە ناونیشانی بەشەکە نووسیوتە کیمیای دەرمانسازی ئێستا تۆ بە ئاشکرا ئەڵێی یاریدەدەری کیمیای دەرمانسازی. سپاس کاک هۆگر. ئەم خوێندکارە بەڕێزانە دێمەوە لاتان حتمما ئەبێ مەجال بەوان بدەم بمبورن فەرمونون ناوی بەشەکەتان بڵێن ئەگەر ئەرک نەبێ فەرموو بەڕێزم. سەرەتا بەخێراتنتان یەکەم سپاس بۆ دەرفەتە. سەبارەت بە بەشی نەوت و گاز من قسە ئەکەم وەکو نوێنەری نەوت و گاز. ڕاستیەکەی ئێمە کێشەکانمان باس کردوەوە باسمان کردوەوە چۆن بڵێ کەم تاقەتین بۆ دووبارە باسکردنەوەی ئەو بابەتانە. چەند دەقەی چەند ساعەتە پێش ئێستاش کۆبوونەوەمان هەبووە لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ئارام زۆر بەڕێز دکتۆر ئارام وەزیری خوێندنی باڵا. و بڕیارمان پێدراوە. لە قسەکانی ئاماژەی پێکرد وەڵامی داواکاریەکانی ئێوە ناداتەوە. وەڵامەکان چۆنن؟ قسەکانی قسەکانی مامۆستا بەڕێزەکانمان لە جێی خۆیانن بەڵام لە قاڵبی قسە کە یەتە باری واقع شتەکە وا نییە. بەڵێ. ئێمەش باری واقعەکەمانەوێت چونکە مەسەلەن واقعەکە چیتانەوێ ئێوە؟ داواکاریەکانمان زۆر بە کورتی ئەوەیە کە مەنهەجمان ڕێک بخرێتەوە لەگەڵ ناونیشانەکەمانا بگونجێ کە بتوانین ئێمە لە بازاڕی کارا جێمان بێتەوە ئەمە هەموو داواکاریەکانمانە. بەڵام ئەو ئاماژەی بەوە کرد کە ئێوە لە بەشی کارگێڕی عادەتەن ئەتوانن ئیش بکەن نەک وەکو ئەندازیار. پێشتریش ئاماژەم پێکرد ئەمانە لە قاڵبی قسەیان ئێمە سێ وەجبە تەخەڕوجمان هەیە تەلەبەکان ڕۆیشتوون لە field ەکانا جێیان ناکەنەوە. ئێوە چاوەڕێن بۆ نمونە وەڵامەکەی چی بێ گەر وەڵامێکی ئیجابی وەرگرن ئەبێ بریتی بێ لە چی یانی؟ پێشنیاریشم کردووە کە چی بکرێت کۆبوونەوەی بکرێت لەگەڵ نوێنەری چەند کۆمپانیایەکی نەوتی کە پێمان کە پێیان بوترێ ئەمانە خوێندکارەکانی ئێمەن و ئەم وانانە وەرەگرن لای ئێوە لە کوێ جیا نەبێتەوە. قسە لەسەر وانەکەیە ئێستا یان قسە لەسەر عینوانی وەزیفەکەیە؟ عینوانی وەزیفەکە پەیوەندی هەیە بە وانانەی کە ئیخوێنین هەروەکو ئەوەی کە کەمێ پێش ئێستا خۆشت ئاماژە پێکرد بۆ بەشی پەروەردە و زمانەکە کە مەنهەجەکەیان. ئێوە بە وانەکەیە تێئەگەن بەوەی کە عینوانەکەتان شیاوی ئێوە نییە؟ چۆن؟ مەبەستت ئەوەیە کە ئەو وانانەی ئەخوێنن لەگەڵ عینوانەکەی ئێستا نایەتەوە یانی؟ چۆنە سەرەتا کە proposal ی ئەم بەشە دانراوە وانەکان لەبەر نەبوونی مامۆستا و چەندین هۆکاری جیاجیا گۆڕاون. ئاراستەکەی گۆڕاوە. بەڵێ ئاراستەکەی گۆڕاوە بەشەکە ئێستا سەرەتا کە ئێمە هاتووین ناوی بەشەکە کۆلێژی بەڕێوەبردنی سامانی سروشتی بووە بەش بە حاڵی خۆمان. بەڵێ. ئێستا ناوی کۆلێژەکە گۆڕاوە بە کۆلێژی کار. باشە؟ ئەگەر ناوی تەواوی بڵێم دوای دکتۆر نەیکا بە ڕەخنە، ناوی تەواوی کۆلێژەکە ئەوی سەرەتا بەڕێوەبردنی گشتی و بەڕێوەبردنی سامانی سروشتی ئەمە ناوی کۆلێژەکە بووە باشە ناوی کۆلێژەکە کامل گۆڕاوە بە کۆلێژی کار باشە. ئەو ئیشکالتان بۆ دروست ئەکا لە واقیعا؟ ڕاستیەکەی تا ئەو کاتە کەس نەیزانی ئێمە ناونیشانی وەزیفیمان نییە. لە دوای ئەوەی تر کە کرا بە کۆلێژی کار و سەرنج خرا سەری کە ئێمە لەو لەژێر ئەو کۆلێژە لە چ بوارێکا جێمان بێتەوە، ئینجا کێشەکان لەوێ سەری هەڵدا. بەڵێ تەواو قسەی جەنابت هەر بەڕێزێکی تر قسەیە فەرموو. من خوێندکاری بەشی پەروەردە کۆلێژی پەروەردە و زمانم. کێشەی ئێمەش تەقریبەن بەو شێوەیە ئێمە کاتینە زانکۆی چەرموو من و سەرجەم هاوڕێکانیشم ینی شایەدی ئەوە دەین کە ئێمە هەر بە قسە و بە وەعد بە ئێمەیانەوت من خۆم لە بەشی ئینگلیزیم بە منیان وت تۆ لە بەشی ئینگلیزی وەرگیراوی من کاتێک کە لە زانکۆلاین وەرەگیرەی ناوی کۆلێژ و بەشەکە نووسراوە من نووسرا بوو کۆلێژی پەروەردە و زمان بەشی ئینگلیزی بەڵێ. هاتمە تۆماری زانکۆی چەرموو لێرە پێمیان وت وتیان تۆ لە بەشی زمانی و بەشی پەروەردەشی پێم ینی شتێ سەیرم بیست لە ماوەی پێشوە بۆ زۆربەی بەشەکان وتبیان ئێوە کە بەشەکەی خۆتان ئەخوێن بۆ منە بەشی ژمێریاری شادەی ژمێریارەکە دەدەینەوە بە هەدیەش شادەیەکی زمانیش دەدەینێ ئەویان بێ مەژوتە بوو وتمیان ئێوە پەروەردە خوێن و شادەی زمانەکەشی لەگەڵا وەرەگرن بەڵام کە چوینە ناو دەرس خوێندنەکەەوە ئێمە نە وانەکانی بەشی پەروەردەمان ئەخوێن نە وانەکانی بەشی زمانمان ئەخوێن بە یانی بە دیاریکراوی. ئەوەی کاک دکتۆر مەریوان ئاماژەی پێکرد ئێستا ئەبێتە وەڵام بۆ داواکاریەکانی ئێوە؟ ئێمە وەک کۆلێژی خۆمان کە لە لیژنەکە دانیشتین ئەومان بۆ چارەسەر کرا بەڵام ئێمەش قوربانیمان هەیە ئێمەش دوو قۆناغ تەخەڕوجمان هەیە. یعنی نە یەکلای کراتەوە نە پەروەردە نە زمان ئەوان وەزارەت بە ئێمەیان وتیان ئەوانەی کە تەواویان کردو تازە شەهادەیان بۆ دەرچوو ئەوان ناتوان دەستکاری بکرێن هەرچەند هەوڵێکی زۆرماندا کە ئەو هاوڕیانی ئێمەش کە بۆ معاناتیا تێپەڕ بوون ئەوانیش حەقی خۆیان وەرگرنەوە بەڵام ئەلێستا ئێمە وە کۆلێژی پەروەردە زمان بەشی ئینگلیزی ئەوەی بۆمان کراوەتە optional ئەوەی کە وەعدی پەروەردەکەی پێدراوە بۆ پەروەردە هاتووە بە پەروەردەی بڕە و ئەوەشی کە زمانی ئەوێ بە زمان بڕە چونکە ئێمە خوێندکاری parallel مان هەیە ینی معقول نییە تۆ پارەی parallel ی بەشی زمانی لێوەرگری دوای بێ شادی پەروەردەی بیتێ هەر ئەوە ناحەقیەکی گەورەیە بۆ لە پارەکە پارەی parallel کە حسابێکی تقریبا تقریبا نزیک 600 650 هزاری فەرقە تۆ ینی ئەو پارەی لێ بسەنیت و دوای شەهادێکی کەی بیتێ ینی بەو شێوەیە. بەڵێ سپاس چیتر قسەی هەبوو فەرموو. سەرەتا بەخێراتنی بەخێراتنی کەناڵەکەتان ئەکەم من وەکو خوێندکاری بەشی فیزیای پزیشکی ئێمە لە سەرەتاوە زۆر وعدمان پێدرا کە ئێمە وەکو خوێندکارانی فیزیای پزیشکی ئەتوانین لە بەشی تیشکە ئەو ئامێرانەی کە پەیوەندیان بە بەشی تیشکەوە هەیە بتوانین ئیش بکەین وەکو ئامێرەکانی CT scan MRI و ultrasound ultrasound کە بە زمانی خۆمان سۆنەرە ئێمە گوتیان ئەتوانین دەربا لەو بوارەیە ئیش بکەین بەڵام کە ئێمە چەند ساڵێک بەسەر وانەکانمان تێپەڕ وانەکانمانە تێپەڕ بوو هیچ وانەیەکی تایبەتمەند نەبوو دەربارەی بەو بوارەوە بەڵێ هیچ وانەیەکی تایبەتمەند نەبوو ئێمە ئێمە کە درکمان بەم کێشەیە کرد هاتی هاتینە سەرخەت چوین لەگەڵ سەندیکایە لەگەڵ سەندیکایە قسەمان کرد. ببورە ئەوەی کە جەنابت ئاماژەت پێدا و ئەو باڵین چاوەڕوانیەی ئێوە لە سایدەکەیا دانرابوو خوێندتانەوە؟ خوێندمانەوە بەڵێ وتیان ئێوە ئەتوانن وەکو یانی ئەوە نووسرابوو کە جەنابت ئاماژەی پێ کرد؟ بەڵێ وەکو operator ئێمە ناوی وانەکان دانانرێ لە زۆربەی لە زۆربەی زانکۆکانە ناوی وانەکان دائەنرێ کە تۆ ئایا لە چوار قۆناخی خوێندنی. بەڵام نووسرابوو کە ئەتوانی لەم بەشانەیا ئیش بکەی. بەڵێ بەڵێ بە زۆر بە نووسراو. دوایی کە هاتنە سەرخەت چیتان وەڵام درایەوە کاک؟ کاتێ وەڵامان درایەوە وتیان هەر وتیان چاوەڕێکەن. بەڕاستی ئێمە تەنها وەڵامی وەڵامی وەکو بەشەکەی خۆمان وەکو بەشی فیزیای پزیشکی تەنها چاوەڕێ بوون بوو. چەند ساڵە تۆ لێرە دەخوێنی؟ من قۆناخی چوارەمم. قۆناغی چوارەمی. بەڵێ من قۆناخی چوارم دوایەوە کە هاتینە سەر سەرخەت بۆ بۆ کێشەکانمان ئێستا لە قۆناغێکی باشدایە واتە بەرەو پێش چووین چەند هەنگاوێک بەرەو پێش چووین سەندیکا وەکو ئەندام قبوڵمانەکات سەندیکای کارمەندانی تەندروستی و پێویستمان بە ڕێکخستنەوەی مەنهەجە بەڵام کێشەی ڕێکخستنەوەی مەنهەج هەست ناکەن کێشەی ڕێکخستنەوەی مەنهەج بۆ ئێوە درەنگ بووە یانی ئێوە لە قۆناغی کۆتایی کێشە ئێمە کێشەکەمانەوەیە ئێمە کێشەی ڕێکخستنەوەی مەنهەج کە ئێستا مەنهەج ڕێکخرێتەوە ئێمە چوار ساڵی خوێندنمان تێپەڕ کردووە ئەم چوار ساڵ خوێندنە ئێمە بەلایەنی کەمەوە لەوانەیە چوار پێنج وانەی تایبەتمەند زیاد بکرێ بۆمان کە ئێمە ناتوانین لە ماوەی ساڵێکدا لەگەڵ ئەو مەنهەجەی کە لێرە دیاریکراوە لە زانکۆی چەرموو بیخوێنین. و کێشەی نەبوونی مامۆستای تایبەتمەند. ئێمە پەیوەندی ئەوەنەی ئاگادار بن لەگەڵ نوێنەرەکانە پەیوەندیمان کردو بە چەندین چەندین مامۆستا لە زانکۆکانی لە زانکۆکانی سلێمانی و هەنێ زانکۆی ئەهلی پەیوەندیمان پێوە کردم بۆ ئەوەی بێن بۆ زانکۆی چەرموو لەگەڵ ڕێزم هەنێک مامۆستا وتویانە ئامادە نین بێن بۆ زانکۆی چەرموو واتە کێشەی کەمی مامۆستامان هەیە ڕاست ئێمە بەرەو چەند هەنگاوێکی باش بەرەو پێشەوە چووە هەنێ نووسراوە هەنێ نووسراوە تەقدیم کراوە بەڵام ئێمە وەکو خوێندکارانی فیزیای پزیشکی هەتا تا بە نووسراوێک وەڵاممان نەدرێتەوە بە نووسراوی وەزارەت نەک تەنها نووسراوی سەرۆکایەتی زانکۆی چەرموو ئەنجومەنی زانکۆی چەرموو بە نووسراوی وەزارەت و سەندیکا وەڵاممان نەدرێتەوە، ئێمە لەوانەیە بەردەوام بین لە خۆپیشاندان و لە بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن. زۆر سوپاس کاک دکتۆر مەریوان، جەنابت ئەگەر دێمەوە گەر دەرفەت هەبوو ئەگەر وەڵامی ئەو خوێندکارانە بەڕێزە بە کورتی بدەنەوە، چونکە پرسیارم لەوەی هەیە ئەمڕۆ لەگەڵ وەزیری خوێندنی باڵا کۆبوونەتەوە بزانم دەرەنجامەکان چی بوون بۆ خوێندکاران لێرەوە پێیان ڕابگەین. وەڵا من لێرەوە زۆر بەخێرهاتنی جەنابی وەزیرەکەم کە ئەرکی کێشا، لەو ڕێگە دوورەوە و بە دەم داواکاری خوێندکارانەوە هاتووە ئەمە مایەی خۆشحاڵییە بۆ هەم خوێندکاران هەم بۆ زانکۆی چەرموو. من وەکو باسم کرد پێم وابێ بەشێک لە پرسیارەکان با نەبێتە دووبارەوەی کە باسی سەندیکا و کۆمەڵێک کۆمەڵێ شت کرا. ئەمە ئێستا قەرارە کە باسی فیزیای پزیشکی کردە و کاکەیە قەرارە سبەینێ بەشێک لە خوێندکاران لەگەڵ سەرۆکی بەش و ئەنجومەنی زانستی بەشیانە بڕۆنە زانکۆی سەڵاحەدین، چونکە فیزیای پزیشکی لە زانکۆی سەڵاحەدینی هەولێریش هەیە و کاتی خۆیشی ئەوەی کە من زانیارەکانم وەرگرتبێ، چونکە من ئەو سەردەمە لێرە نەبوومە کە ئەم بەشە کراوەتەوە و پسپۆڕی من نییە، بە هەمان شێوە سەرۆکی بەشەکەیان و ئەنجومەنی زانستیان نازانم چەند کەس لە ئەنجومەنەکە ڕۆیشتوونە مەنهەجەکەیان لە زانکۆی سەڵاحەدینەوە هێناوە لە هەولێر، لەوێوە لەسەر بنەمای ئەو مەنهەجە هەر هەمان مەنهەجە لێرە بەڵێ بەڵێ هەمان مەنهەجیان هیچ نیازێک هەیە بۆ گۆڕینی وەکو ئەو خوێندکارە بەڕێزە وتی؟ ئەمان خۆیان ئەمان کۆمەڵێک وانەیان هەیە بۆ نمونە لەسەر داواکاری خۆیانە بۆچی ئەو سیاسەتی بۆڵۆنیا بۆچی ئەو پرۆگرامەی کە لێرە ئەخوێنرێ لەگەڵ ناونیشانەکەیا پێک نایەتەوە خزمەت بە ناونیشانەکە ناکا سبەینێ ئەم خوێندکارە کە دەرەچێ چۆن بڕواتە شوێنێک کە نەزانێ نەخوێنەی خوێندووە ئامێرەکەی بەکار بێنێ. کۆمەڵێک کۆمەڵێک شت هەیە تۆ ئەم قیسمانە تازەن لەم وڵاتە ئەکرێتەوە بەڵێ. و من پسپۆڕی من نییە من خۆزگە پسپۆڕەکانی خۆیان و بەشەکانی خۆیان لەگەڵیا چەندین جار وتووێژیان کردووە. کاک دکتۆر بە ڕاشکاوی پێم بڵێی تۆش هاوڕای لەگەڵ ئەوەی کە کێشە لە پڕۆگرامەکانا هەیە؟ من وەکو پێت بڵێم هیچ کێشەیەک نییە، کێشە هەیە یانی نەک لێرە لە هەموو زانکۆکانی هەرێمی هەرێمی کوردستاندا هەیە. کارەکەن بۆ چارەسەرکردنی؟ بەڵێ کار کراوە بۆ چارەسەرکردنی و ئەگەر نیەت نەبوایە هەنگاو نەنرایە بۆ چاککردن، جەنابی وەزیر و بریکاری وەزیر و بەڕێوبەری گشتی لە وەزارەتی خوێندنی باڵاوە ئەمڕۆ نایەنە ئەم زانکۆیە. زۆر باشە دەرەنجامەکان چی بوون؟ یانی لە قازانجی خوێندکاران ئەگەر بە کورتی پێم بڵێی. کۆمەڵێک شت هەیە یانی بە ڕۆژ و دوان ناکرێ بۆ نمونە عینوانی وەزیفی وەکو پێم وتی من ناتوانم چەندین جاریش پێیانم وتووە ناتوانم پێتان بڵێم سبەینێ عینوانی وەزیفیتان فەرمانەکەی دەرەچێت. ئەبێ چاوەڕێی کات بکەی و من لەوەش دڵنیاتان ئەکەم کاتەکە کەم ئەخایەنێت چونکە هەنگاوی زۆر جدی نراوە ئەنجومەنی ڕاژە پێکهاتووە لە لە هەرێمی کوردستاندا و کێشەکانی تریشی ئێمە ڕاستە منیش لەگەڵتام کێشەی تاقیگەمان هەیە کێشەی بینامان هەیە لەبەرئەوەی ئەم زانکۆیە لە سەرەتای دروستبوونیەوە کێشەی ژێرخانی هەبووە. چونکە تۆ کێشەی ژێرخانت هەبوو ئەگەر کۆمەڵێک تاقیگەی باشتریان بوایە ئەیانتوانی بیکەن و باسی کۆمەڵێ شت ئەکرێ باسی CT scan و کۆمەڵێک ئامێر ئەکرێ من پێتەڵێم یانی من لەگەڵ ڕاگرەکەشیانا قسەم کردووە ڕاگرەکەشیان ئەڵێ ئەو ئامێرانە نایەڵن منیش بڕۆمە سەری چونکە مەبلەغێکی زۆری پارەی ئەوێت یانی کۆمەڵێک چاوەڕێی کەسی پسپۆڕن بێت ئەوەی بکا یانی. ئامێرەکە نییە ئامێرەکە گران بەهایە بەڵێ یانی ئامێرەکە گران بەهایە لەو زانکۆانەی تریش کە کراوەتەوە هەمان ئەو ئامێرانەی نییە بەڵام بۆ نمونە ڕێگەی پێ ئەدرێ کە بڕوا لە خەسەخانەکانە تەتبیق بکە بەڵێ تەتبیق کە ینی بۆ من پێت ئەڵێم ئێستا لە زانکۆی سەڵاحەدین هەیە ئەوان ئەڕۆشتن لە هەولێر لە دهۆک لە زاخۆ لە هەموو شوێنەکان ئەوان تەتبیقیان ئەکرد و ئەچوونە خەسەخانەکان. دەوامی خوێندکاران وەستاوە. بەڵێ. چی ئەکەن بۆ ئەوەی کە سبەینێ دەست پێ بکاتەوە بۆ نموونە؟ ئێمە من وەکو پێش چەندین جاریش دووبارەم کردووەتەوە من لەگەڵ ئەوام خوێنکاران و ئەمە پیان ئەڵێم تکایەک و داوایەکی برایانە و دڵسۆزی ئەوانە جارێکی تر بڕۆنەوە هۆڵەکانی خوێندن چونکە پرۆسەی بۆڵۆنیا وایە بەپێی کات کارەکە یەک سەعاتیان لێرە بڕوا ئەبێ لە کۆتاییا تەعویزی کەنەوە چونکە ئەگەر تەعویزی نەکەنەوە ناتوانن بە دەرچوو ئەژمار بکرێن لەو سمستەرە چونکە ئەمە تەنها لە زیانی خوێنکار خۆیەتی بۆ ئێمە داوایان لێکەن بچنە هۆڵەکانی خوێندن و ئەبێ خۆشیان ڕەشبین نەبن، گەشبینانە بڕواننە ئەم بابەتە، چونکە جەنابی وەزیر، ئەنجومەنی وەزارەت، ئەنجومەنی زانکۆ بەدەم داواکاریەکانیانەوە چووە و کێشەکانیشیان لە چارەسەرکردنایە، زۆربەی بەشەکان چارەسەر بووە، تەنها یەک دوو بەش لەسەر ناونیشانی کاریان ماوە و دڵنیاشیان ئەکەین ناونیشانی کاریشان بۆ جێبەجێ بەڵێ کاک هۆگر با زۆر سپاس کاک دکتۆر. کاک محەممەد کاک محەممەد فەرموو بە کورتی کاتی کەم. سەبارەت بە بەشی نەوت و گاز ئێمە داوای هیچی زیایەمان نەکردووە، عنوان وەزیفیە بۆ ئێمە دیاری کراوە کە خوێندکارێک کە نۆی ناوەندی تەواوکە یان پیشەسازی تەواوکە ئەتوانێ ئەو عنوان وەزیفیەی هەبێ کە یاریدەدەری تێبینەرە، ئەبێ عنوان وەزیفیە بۆ من دانرێ کە جیامان کاتەوە لەو. ئەوە خاڵی یەکەم. خاڵێکی تر بە بێ پرسی تەلەبەی نەوت و گاز ئەم بڕیارە درا. هیچ ڕا و پرسێ بە تەلەبەی ئێمە نەکرا کاتێ ئەم بڕیارە درا لە سەروو ئێمەوە کە بڕیار بوو ڕا و پرس بە ئێمە بکرێ بە شێوەیەکی زانستی کە ئەم بڕیارە بێ. ئەمە خاڵێکی تر. خاڵێکی تر بۆ وەعدەکان هەموویمان بەرز کردۆتەوە. باشە وەم نە بە پێمان چوار توانین لە ئۆپەرێشنە ئێشکەین لە یەکێ ئێشکەین. ئێستا هەست ناکەن کە ناچن ناو هۆڵەکانی خوێندنەوە زیانتان پێگە بە خۆتان و سمستەرێکمان فۆتێ باشترە لەوەی تەوای تەمەنمان فۆتێ بەڕاستی ئێمە سێ وەش بە تەخەڕوژمان هەیە ئێستا نازانم ئەبن بەچی ئەبێ جارێک تر دووبارە بێنەوە لە بەشێکی تر خوێندنەوە چونکە لە هیچ شوێنێ جێگەی کاریان نابێت. کاک هۆگر لە کۆتایی بەرنامەکەیا جەنابت پێم بڵێ یعنی خوێندکاران کە ناچن زیانیان پێگا و هەندێک ڕێکاری یاساییش هەیە کرێ لەم سیستەمەی ئەم زانکۆیە بەکاری ئەهێنێ لە بەرامبەر تا بگیرێتە بەر. ئێوە چی ئەکەن؟ وا باشتر نییە بچنەوە ناو هۆڵەکانی خوێندن ئەچن یا ناچن؟ وەڵاهی من ئەگەر لێرە لە شوێنی نوێنەری خوێندکاران دانیشتووم وەکو برایەکی بچووکی تەواوی خوێندکاران قسە بکەم ئەوەی کە من دوانووم ئەوەی کە ڕەئی منیش لەگەڵیانایە هەتاکو داواکاریەکانیان لەبەر ئەمان دەستەیەکیان هەیە دەستەی نوێنەرانیان هەیە ئەبێت گرفتی تەواوی بەشەکان چارەسەر بکرێ ئەگەر یەک بەشە گرفتی تیا بمێنێ بایکۆت بەردەوامە بێ ئەمە قسەی کۆتایی خوێندکارانە لە جێ هەموو خوێندکارانیش ڕێز و سڵاوی تایبەتمانێ بۆ وەزیر کە بە شخصی تەداخلی کێشەکانی کردووە و ئێستا هەڵوێستی هەبوو هاتوو لە نزیکەوە گوێ لە خوێندکاران ئەگرێ بەڵام بۆ قەزیە ئەوەی کە تەواوی گرفتەکانمان چارەسەر بکرێ ئەبێ هیچ بەشە گرفتی نەمێنێ هەتاکو خوێندن دووبارە لە زانکۆی چەرموو دەست پێ بکاتەوە سوپاستان ئەکەم. من زۆر سوپاسی هەمووتان ئەکەم. بەڵێ فەرموو بەڵێ کاک دکتۆر. من پێم خۆشە یەک ڕوونکردنەوەتان بەمێ لەسەر ناونیشانی وەزیفە. بەخێرایی زۆر بەخێرایی. ئەو خوێندکارە ئازیزە باسی ئەوە کە کە یاریدەدەری تێبینەر تۆ هەموو شتێ کە دەرچووی زانکۆ سەرەتا دائەمەزرێی ناونیشانەکەت یاریدەدەرە بۆ نمونە یاریدەدەری کە تێبینەری ئەبیتە یاریدەدەری تێبینەر بۆ نمونە کیمیاوی ئەبیتە یاریدەدەری کیمیاوی کە پەیمانگا بووی بە ڕاهێنەر دامەزرێی کاکە گیان دەرچووی سێی ناوەندی و شەشی ناوەندی بە نووسەر دامەزرێ. یانی ئەمە بە یاریدەدەری تێبینەر نییە، بۆی ئەمە شتێکی یاساییە، توانی لە یاساناسەکان بپرسی، یاریدەدەر مەبەستی کەمبوونەوە نییە لە ئەرکی شانی وەزیفییەک، من، نا گیانەکەم با من بۆت ڕوون کەمەوە، من کاتێک کە مامۆستای، من کاتێک کە مامۆسای زانکۆ بووم ماستەرم هەبوو، سەرەتا ناونیشانەکەم و نازناوی زانستییەکەم مامۆستای یاریدەدەر بوو. دواتر کە دکتۆرام تەواو کرد بووم بە مامۆسا دواتر مساعدی پرۆفیسۆر دواتر ئەبیتە پرۆفیسۆر ئەمە مەبەست لەوە نییە تۆ دەرەجەی وەزیفی بە پێی خزمەت و قیدەمەکانت ئەگۆڕێت هەموو کەسێک دامەزرێ بەو شێوەیە بۆیە ملاتان ڕوون بێ. بەڕێز دکتۆر مەریوان حوسێن یاریدەدەری سەرۆکی زانکۆی چەرموو بۆ کاروباری خوێندکاران زۆر سپاس و بەڕێزان هۆگر هادی ئیمان خەلیل محەمەد ئومێد وەک نوێنەری خوێندکاران و پۆلێک لە خوێندکارانی زانکۆی چەرموو سپاسی هەمووتان ئەکەم سپاس بۆ ئەم دەرفەتە بە هیوای ئەوەی کە زوو کێشەکان چارەسەر بکرێ و دەست بە پرۆسەی خوێندن لەم زانکۆیە بکرێتەوە. بینەرە بەڕێز و خۆشەویستەکان هاتینە کۆتای ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەتان تا بەیەگەشتنەوەیەکی تر هەر شاد بن.